گرانبوونی سوتەمەنی نیگەرانی هاوڵاتیانی لێ دەکەوێتەوە بۆ دەربڕینی ناڕەزای ئەمڕۆ شۆفێرانی تاکسی یەڵەکانی ناوشار و دەرەوەی شار لە دەربەنی خان خۆپیشاندانێکیان ئەنجامدا. گرانگرتنی سوتەمەنی بە عام بە تایبەت بۆ بەنزین ئێمە کۆمەڵی شۆفێرین لەبەرەوەی ئەرگێکی قورسکە لەسەر شۆفێرە بەرزان کەوتووە لەسەر هاوڵاتیان کەوتووە. ئەگەر ئێمە مەسەرەن بەنزین گران بوێ، ئێمەش ناچارین کرێی تاکسی گران کەنە و کاتە سلێمانی پێنجەکرێ بە حەوت باجە قورسەکەشی هاوڵاتیدا. بۆ ماوەی سێ کاتژمێر ڕێگای کلارد سلێمانی داخرا، قایمقامیش بە پەلە خۆی گەیاندە ناوخۆ پیشاندەران و ڕێککەوتن کە مۆڵەتی دوو ڕۆژ بدەن بە حکومەت تا نرخی بەنزین هەرزان بکات یان ڕێگە چارەیەکیان بۆ بدۆزێتەوە و ڕێگاکە کرایەوە. گەر بێت و نرخی بەنزین لە دەربەنی خان دانەبەزێ، ئەم جارە خۆپیشاندانەکانمان درێژە پێ ئەدەین و بەرداوامە بین زیاتر کاتەکەیشی درێژەکەین و ئەو کاتە هیچ لایەنێکیش ناتوانین گوێر نێنە لە بەرپرسی شارەکە بگرین وەکو قایمقامی قەزای دەربەنی خان ڕێز و احتراممان هەیە بۆی، بەس بەڵام ناتوانین گوێیان لێ بگرین چونکە ئەمڕۆ وەعدێکیان داوە. ئەڵێم من پەیامەکە ئەگەیێنم وەعد نادەم کە نرخەکەی دابەزێت، یعنی ئەمەش ئەمەش پەیامە ئەیگەیێنین ئەڵێین دە سەڵات ئیتر بەسە تاوە پێویست ناکە خەڵک ژیانی نەماوە داوای حەق و مافی میلەتەکەین. هاوڵاتیان و شۆفێران دەڵێن ڕۆژی 22 دەی 2021 کۆتایی بە مۆڵەتەکەی حکوومەت دێت و لەسەر بەڵێنی قایمقامی قەزای دەربەنی خان ڕێگاکەمان کردوێتەوە. ئەگەر ئەنجامی نەبوو ئەوە ڕێگاکە دادەخرێتەوە. ڕێبین محەممەد شارپرێس دەربەنی خان. ئەوان هەموو خۆیان گیفانیان پڕە ماڵن ئەڵێن بە ڕفایە دەژین. چن مەجبورن با من هە بمرم لە برسا؟ ئەمڕۆ بە هەر بەیانی وەرە.